ئەم قورئانە هۆژیانە قازی سەری موسڵمانە ئەم قورئانە هۆژیانە دوێنۆ فیستیڤاڵی گەورەی پەروەردەی قورئان کاتژمێر چوار و سی خولەك لە یاریگەی گەورەی چەمشەماڵ ڕۆژی هێمی بەڕێوە دەچێت چاوەڕوانکە گرتوێ عەزیز بەشدادی واتە تۆ قورئانت زۆر لاگرینگە ڕۆژی هەینی بەرواری دوینۆ کاتژمێر چوار و سی خولەک چاوەڕوانتانی من وەک بەشداربوویەکی فستیڤاڵی پەروەردەی قورئان ڕۆژی هەینی کاتژمێر چوار و سی خولەک لە یاریگەی یانیوەشی چەمشەماڵ ئامادە دەبم من وەک بەشداربوویەکی فستیڤاڵی پەروەردەی قورئان ڕۆژی هەینی کاتژمێر چوار و سی خولەک لە یاریگەی وەرزشی چەمشەماڵ ئامادە دەبین وەک بەشداربووی فستیڤاڵی پەروەردەی قورئان ڕۆژی هەینی دوینۆ کاتژمێر چوار و سی خولەک لە یاریگەی وەرزشی چەمشەماڵ ئامادە دەبین وەک بەشداربووەکی فستیڤاڵی پەروەردەی قورئان ڕۆژی هەینی دوینۆ کاتژمێر چوار و نیو لە یاریگەی وەرزشی چەمشەماڵ ئامادە دەبین ئەم قورئانە هۆژیانە تازی سەری موسڵمانە ئەم قورئانە هۆژیانە من وەک مامۆستایەکی بەشداربووی فستیڤاڵی پەروەردەی قورئان ڕۆژی هەینی دوینۆ لە یاریگەی وەرزشی چەمشەماڵ ئامادە دەبین بۆ داواکارم هەموو دانیشتوانی شاری چەمشەماڵیش بێن بۆ فستیڤاڵ وەک مامۆستایەکی فستیڤاڵی پەروەردەی قورئان ڕۆژی هەینی کاتژمێر چوار و سی خولەک لە یاریگەی یانی وەرزشی چەمشەماڵ ئامادە دەبین پێناسەی بڕوادارانە ئاسوودەی نێو دڵانە پێناسەی بڕوادارانە ڕۆژی هەینی کاتژمێر چوار و نیو دوینۆ لە یاریگەی چەمشەماڵ لە خزمەتانی بە ئومێدی ئەوەی کەوە دایکان باوکان خوشکان برایان مامۆستایان سەرجەم چین و توێژەکان بەشدار بن لەگەڵمانە لەو کەرنەڤاڵەیە خوا پشتیوان بێ کە لە ڕۆژی هەینی لە دوینۆ لە کاتژمێر چوار و نیو ئەنجام دەدرێت هەرکەسی پەی ڕەوی بکا لە دوا ڕۆژدا شادمان